جارێکی دیکە لە ڕێگەی موشەکەوە هێرشکرایە سەر کۆمپانیای داناغاز لە سنووری ناحیەی قادرکەرەمی قەزای چەمچەماڵ. هێرشەکە لە ڕێگەی موشەکی جۆری کاتوێشاوە بووە. بەهۆی هێرشەکەوە ئاگرێک لە بەشێک لە کۆمپانیای ناوبراو کەوتەوە، بەڵام دەستبەجێ ئاگرەکە لەلایەن تیمەکانی ئاگرکوژێنەوە کۆنترۆڵ کرا. لە ماوەی کەمتر لە 72 کاتژمێردا ئەمە دووەم هێرشی موشەکییە دەکرێتە سەر کۆمپانیای داناغاز. هەر ئەمەش ترس و دڵەڕاوچەی زۆری لای کارمەندانی کۆمپانیاکە دروست کردووە. ژووری ئۆپەراسیۆنمان دروست کردووە لەگەر هەموو هێزە ئەمنیەکان لە هەماهەنگیەکی تەواو و لێکۆڵینەوەی وردین. ئەوەی کە دەتوانم بە جەنابتان بڵێم، ئەو ڕۆکە لە چێلگەی کۆرمۆر بەرهەمی غاز بەردەوامە و هیچ زیانێکی جیانی و مادی نەبووە. شتێکی تەخریبیە کە ڕوویداوە، نەخوازیارە. ئێمە ئەوە نەما پێدەکرێت کە سەلامەتی چەرگەکە بپارێزین و هەوڵ دەین بەرهەمی غاز بە شێوەیەکی بەردەوام و گونجاو و بەردەوام بیتن. ئێستاکە لە دۆخێکی ئارامداین و بە هیچ شێوەیەک چێلگەی غاز لە کار نەکەوتووە، بەرهەمی غازیش بەردەوامە. هەموویان هاوکار و هەماهەنگن بۆ دۆزینەوەی سەرەداوێک و پەراوی لێکۆڵینەوە دەکرێتەوە لە هەر کارەکیش بکرێت لە ڕووی ئەمنیەوە بڕیاری بەڕێزدادوەری لێکۆڵینەوە دەبێت. ئەوە بابەتێکی ئەمنیە. جارێ سەرەتای لێکۆڵینەوەیە نامانەوێت پێشڕوو حەدەستیش کەوین. لە 2000 کەیسەکە بەرەوچ ئاقارەک ڕووی بۆ کەناڵەکانی ڕاگەیاندن ڕوویندەکەینەوە. شارەزایەکی بواری سەربازیش ئەنجامدانیم جۆرە هێرشانە بە زنجێکی مەترسیدار ناو دەبات و دەڵێت پێویستە لەسەر لایەنە سیاسییەکانی هەرێم بە تایبەت هەردوو حزبی حکومڕانی هەرێم کاری جددی بکەن بۆ ڕێکخستنەوەی زیاتری نێوماڵی کورد. ئەگەر نا ئەوا دەبێت لە داهاتوودا چاوەڕوانی هێرشی زیاتر و مەترسیدارتر بکەن. ئەم مووشەکانی کە جەنابت باسی ئەکەی بیداهەیە. مەیعنی هێشتا احترامم هەیە پێ وترێ ئەمە مەزەیە. جارێ هێشتا شتێکی مقبیلاتە، یعنی شتی گەورەتریش بەڕێوەیە. یعنی ئەگەر کورد فریای خۆی نەکەوێ ئەم دووبەرەکیە، وەڵای نەتایجی باش نابێ. دوایی کوردستانیش با پێت بڵێم پڕ لە تابووری پێنجەمە ئەم عومەلا دانا غاز. ئێستا خۆی مەسەلە سراعەکە سراعی لە نەوت نەماوە، سراعی غازە لە عالەمە. زانی ئێران ئێستا مستهدفە. ئێران عەدی تەنازولیەتی بە سەراحەت پێت بڵێم. هێرشە مووشەکێکی سەر کۆمپانیای داناغاز لە کاتێکدایە لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا لە ڕێگەی درۆنەوە چاودێری کۆمپانیای ناوبراو کراوە. هەردوو مووشەکەکەی ئەمڕۆ ڕۆژانی ڕابردووش لە گوندی کۆرمۆرەوە ئاراستا کراون. تا ئێستا هیچ لایەنێک ئەنجامدانی هێرشە مووشەکیەکانی لە ئاستۆ نەگرتووە. بەهێڵوێستی حکومەت و لایەنە پەیوەندیدارەکانیش لە ئاست ئەم جۆرە هێرشانە هێندەی ترچین و توێژە جیاوازەکانی نیگەران کردووە. جەلال جەباری، کەناڵی ئاسمانی پەیام، ناحیەی قادرکەرەم.